سلامتان لبی خوشبیستانی کشکینه. طبعا استا ایمه لبازاری لنگین، بازاری کونکه لشاری هولیر. ماوه اکبر لیستا سوتا، زروزیانی که زور بم بازارا گیشت، وهروه زروزیانی کهش به هاولاتیان گیشت، لبروی زور بی هاولاتیان لیرشتو مگدکرن. ایمهش باش من زانی که بین بزانین تا چند بازار نوجن کراوتوا، کی پیشوازی لخالی دکا بوش کرین. هەڵوێستی حکومەت بەرامبەر ئەو ڕووداوە هەڵوێستەکەی خێرا بوو باش بوو هەر بە زووترین کات بۆ ئێوارەکەی کاگنێ چیروان هاتە سەر خەت و گوتی بە زووترین کات داوا دەکەینەوە بازارە نۆژەن بکرێتەوە بەڕاستی جێپەنجەیان دیارە کە هاتن بۆ ئێرە بە خێراترین بەس بارانیش ڕێگر بوو لە پرۆژەکان بەڕاستی 900 و تەقریبەن 72 دوکان سوتاوە بە کاملی 250 قسور دوکانی زەرەرمەند بووە زەرەرمەند یعنی چ بووە ئەو ئەشیایی کە هەم عەریق لێ تەڕکردووە بە کەلک نایاتەوە ئەویش زەرەرمەند بووە یعنی سەرەوەی هەزار و قسور دوکان زەرەرمەند بووە بەخۆی ئەمن چوارە تا پێنج دەفتەرم بەلایەنی کەم سوتاوە ئەو ئەشیایی کە بەسن پارە لەسەرمە نەک برێ قازان ئیستادبەر ئیستا بۆ نمونە دوکانەکە ئەم نۆژەن دەکەمەوە دەفتەر و بیست سی وەرەقەم یعنی بەسەرەوە دەچی ئەوەش حیسابمان حیسابمان نەکردووە نەخێر لە ڕووی سیفتیەوە چەند جیاوازە لەگەڵ پێشتر شۆردی کارەبا یان ئەو شتانی کە متوەفر نەبوو ئێستا تا چەند باشترە پێشەوەی کە بازاری لەنگە بستێ بەڕاستی بێسەروبەرێکی زۆری پێوە دیار بوو هەم بەرن حکومەت ئیهتیمامە چوای پێنەدا بوو هەم کەم تەرخەمی لە ئێمەشە بوو یعنی ئەو وەعدانەی بیدایەت کە دایان بەڕاستی جێبەجێیان کرد هەموو جێبەجێکراوە بە تەئکید بۆ نمونە وەعدی ئاویاندا کارەبایەکان وەعددا بە نسبەت هەریقەکە کۆنکریتی کۆڵانەکانی بازاری لەنگە جەمرۆنەکە بە چاوی خۆتان دەبینن جەنابت لێرە کرێچی یان خاوەن مولکی من بە کرێچیم مانگی چەند بەکرێت دەی من مانگی 1 ملیۆن نیو دەدەم دوکانەکە چەند مەترە تەقریبەن 10 مەترە کە بەو پارەیە دەمانگرت ئەو بەردەمەش مان لەگەڵا بوو لەوەشیان لێ سەندووینەوە بازارەکە زۆر بەستەقەتی دروست کراوە تەجاوزێکی زۆر کراوە یەکەم جار ئێستا لە نۆژەنکردنەوەش هەر کێشەیە ئێستا کە تۆ سەیری پشتی منکەی سەیری ڕوکنەکان کەی هەمووی تەجاوزە تەجاوزە ئەو کابرایەت شەش مێزیلی لێرا کە لەوەتی شەر سێ نەفەری چوار نەفەریان کەمەندامی شەڕی داعشە ئێستا ئەوانیان پێیان لاداوە ئێستا بەردەمی دوکانی من جێی دوو عارەبانەی لێ دەبێت وانە قەیچێکە من چوار ساڵە کرێچیم با دوو عارەبانەم باتێ دانەیشیان بۆ خانی ولکەک دانەیشیانش بۆ من بێ ئەو کاتە من ساڵانە زەری بەش دەدەم بۆ کابرای عارەبانە بەتەنیا نەبێ ئەوەی حەشی لێ دوکان کرێ بدا لە دوکان بێت چونکە عارەبانەکە دەفرۆشێ بەیانی دەیداتە سێ دەفتەر چوار دەفتەر مەبەستی من چیە ئەو تەجاوزە نامێنێ بۆ یەک شتێک زەریبیان لێ وەرگرن ساڵانە با ئەو کابرای چەنێکی ئەو بەردەمە هەیە با ساڵی لێ وەرگرن بە زووترین کاش ئەو ماندێ بابێن لجنێکەوە بکرێ تعویزی دوکاندارەکان بکات قەرەبووەکە بۆ هیچ کەسێکی کرێچی نەکراوە تا ئێستا ئەوەی بێ مەزلوم کرا بێ کرێچیە کاکەی جامنستم خاوەنی مولکم هیچ زەرەرم نەکردووە دوکانەکەی باهی چوار دەفتەر بەسەر دەدەکا باید 10 دفتر به 20 دکا او چی ضرری کردو باید 30 ورقه داول دکانه کی بو ضرری کردو من کریچیم او دکانی من هسه باید 4 دفتری اشیای ته او سوتا او نه که قردار بو ما